وەکو ڕاگەیاندنکارێک ئیدانەی با بڵێین دەستگیرکردنی کاکە زوبێر دەکەم. لە هەر شوێنێک لە هەر وڵاتێک ئەگەر بێت و فەزای ئازادی قەتیس بوو، بێگومان بە جۆرێک لە جۆرەکان کاریگەری لەسەر بڕیاری جێبەجێکردن، بڕیاری دادگا، بڕیاری هەموو ئەو دەزگا گرنگانەی کە لە وڵاتدا هەن کاریگەری خراپی لەسەر ئەبێ. بەداخەوە ئەتوانم بڵێم لە کەرکوک ڕەنگە هاوشێوەی کاکە زوبێر ڕۆژنامەنووس ڕووبەڕووی ئەو ئەو حاڵەتە بووبێتەوە، دەستگیرکردن، ڕەنگە تا ڕادەیەک تیرۆرکردن، ئەمانە بەداخەوە لە ژێر دەسەڵاتی کوردیا بوونیان هەیە، وەکو ڕۆژنامەنووسێک مایەی نیگەرانیمە و بە هیوام کاکە زوبێر بە زووترین کات ئازاد بکرێ و درێژە بە کارەکەی خۆی بدات. ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی پێش هەموو شتێک ئەبێ ڕۆڵی باڵایان هەبێ لە ئازادکردن و لە ڕەواندنەوەی ئەو مەترسی و گرژیانەی کە ڕووبەڕووی ڕۆژنامەنووسان ئەبێتەوە، ئەمە یەک، دوو، سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئەبێ ڕۆڵی باڵای هەبێ، سێ، هەموو ئەو دەزگا و ئەو لایەنانەی کە تایبەتن بە ڕاگەیاندن کە کاری کاری جدی ئەکەن لەسەر ڕاگەیاندن پێویست دەکات هەموویان بە خۆیانا بچنەوە کاری ڕۆژنامەنووس لەبەرچاو بگرن و نابێ بە نادیدەی بگرن لەبەرئەوەی کاری ڕۆژنامەنووس لەم وڵاتە کارێکی سەختە و ئەوەشی کە ئەمڕۆ ئەگا بە بینەر و بیسەر لە ڕێی ڕۆژنامەنووسەوەیە بۆیە ئەبێ پڕبایەخ تەماشای کاری ڕۆژنامەنووسی بکرێت. خۆی هەر لە سەرەتاوە دۆخی ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان باش نەبووە و ئەمەش هەم دەسەڵات لێی بەرپرسیارە هەم ئەنجومەنی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لێی بەرپرسیارە لەبەرئەوەی یاسایەک هەیە لە کوردستان بە ناوی یاسای پاراستنی ڕۆژنامەنووسان بەڵام ئەم یاسایە یا کاری پێ ناکرێ یا دەسەڵات بە کەیفی خۆی درێژی ئەکاتەوە و کورتی ئەکاتەوە ئەگەر ئەوەی لە بەرژەوەندی خۆیا بێ بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەوە پیاوی چاکە ئەگەر لە بەرژەوەندی ئەوانە بێ نا ئەمە پیاوی خراپە و بە هەر جۆرێک لە جۆرەکان بە هەر تۆمەتێک بێ ئەوە تۆمەتێکی دەدەنە پاڵ و ئەو کاتە ڕۆژنامەنووسان ئازار دەدەن و دەستگیریان دەکەن تا کوشتنیش ئەڕوا ئەمە ئەوە دەگەیەنێ کە لە هەرێمی کوردستان تاکو ئێستا ڕۆژنامەنووسان ئازاد نین لە دەربڕینی ڕای خۆیان، ئازاد نین لە کارکردن لە ژێر ئەو لە ژێر دەسەڵاتی ئەو دەسەڵاتەی کە ئێستا خۆی ناو ناوە دەسەڵاتی هەرێمی کوردستان بۆیە لەسەر ئەنجومەنی دادوەریە لەسەر سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانە لەسەر ڕۆژنامەنووسانی کوردستان هەموویانە بێنە دەنگ لەسەر ئەو کارانەی کە بەرامبەر ڕۆژنامەنووسان دەکرێ و ئەمە کۆتا نابێ و یەکەم جاریش نییە لەبەرئەوەی ڕۆژنامەنووس کوژراوە، ڕۆژنامەنووس تیرۆر کراوە، هەر لەژێر ئەو دەسەڵاتە بۆیە بۆیە ڕۆژنامەنووسان نابێ چاوەڕێی ئەوە لەم دەسەڵاتە بکەن دۆخێکی باشیان هەبێ لەژێر دەسەڵاتی حکومەتی هەرێمی کوردستان. ڕاگەیاندن یاخود ڕۆژنامەوانی کاری ڕۆژنامەوانی دەسەڵاتی چوارەمە و کارێکە کە ئەبێت ڕێز لێگیراو بێت لەلایەن ئەو دەوڵەتەی کە کاری تیا ئەکا لە چوارچێوەی ئەو جوگرافیەی کە کاری تیا ئەکا بەڵام بەداخەوە ئێمە لە کوردستانا دۆخی ڕۆژنامەنووسان تا دێت ئاڵازتر تا دێت خراپتر ئەبێت و ئەو دەسەڵاتەی کە لێرە حوکمی ئەکەن دەسەڵاتێکە کە هیچ بەهایەکی بۆ ڕۆژنامەنووسان دانەناوە هیچ بەهایەکی بۆ ڕاگەیاندکاران دانەناوە و دوا نموونەشمان ئەوەیە کە ڕۆژنامەنووسێک دەستگیر ئەکرێت لە ماوەی دوو هەفتە زیاترە لە برادۆست کە ئەمەش خەلەلێکە تاکو ئێستا نەزانراوە یانی هۆکاری دەستگیرکردنەکەی چییە لە کاتێکدا کە لەم دەسەڵاتە کە هەیە کە لەم حکومەتەی هەرێمی کوردستانە یاسای دادوەری هەیە دەسەڵاتی دادوەری هەیە حکومەت هەیە و پەرلەمان هەیە ئەبێ بە ڕێکارێکی یاسایی تێپەڕێ بەڵام ماوەی دوو هەفتەیە ئێمە ئەوەندەی ئاگادارین هیچ هەواڵێکی نییە و هاوڕێ ڕۆژنامەنووسەمان کە دەستگرێکراوە بۆ ئێمە داوا لە ئەو دەسەڵاتی حکومەتی هەرێمی کوردستانە بە ئەنجومەنی وەزیران بە دەسەڵاتی پەڕلەمان بە سەرۆکایەتی هەرێمی کوردستان کە بەدوادوچوونێک بکەن و دۆخی ڕۆژنامەنووسان بەو ئەقارە خراپەی کە ئێستا هەیە گۆڕانکاری تیا بکەن ئەنی ناکرێ لە هەرێمێکی بچکۆلانەدا ئەم هەموو پێشێلکاری ئەم هەموو گرفتە بۆ ڕۆژنامەنووسان دروست بکرێت لەسەرەوەی کە ڕووماڵی هەواڵێکەکە یاخود پیشانی ڕاستیەکان بە ڕاستیەکان بۆ هاوڵاتیان ئەگوازێتەوە و من دەستگیرکردنی ئەو ڕۆژنامەنووسەش ئەگەڕێنمەوە بۆ دەسەڵاتی کە لەو ناوچەیە حوکمەکات کە دەسەڵاتێکی لەگەڵ ڕۆژنامەنووسانە هاوتەریب نییە دەسەڵاتێکە کە بە کوردەکەی کە زیاد ئارەزوومەند نییە کە ئەو شتانەی ڕوو ئەدات بگوازرێتەوە و ڕاستیەکان پیشان دا بۆیە پێویستە بە خۆیانا بچنەوە و هەرچی زووە ئێمە داوا کەین کە ئەو ڕۆژنامەنووسە ئازاد بکرێ و ڕووی دەنگمانەکەینە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان و ئەو سەنتەرە و ڕێکخراوانەی کە داکۆکی لە ڕۆژنامەنووسان ئەکەن پەلە بکەن لەوەی کە بەدواداچوونی جدی بکەن بۆ ئەوەی کە ئەو ڕۆژنامەنووسە ئازاد بکرێ.